ڕێکەوتنی 50 ساڵەی حکومەتی هەرێم و تورکیا ڕێگرە لە بەردەم ڕێکەوتنی هەرێم و بەغداد لەسەر دۆسیەی نەوت. لە سەرەتای ساڵی 2013 نێچیروان بارزانی سەرۆکی حکومەتی هەرێم و ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی کۆماری تورکیا ڕێکەوتنی 50 ساڵەی نەوتیان واژۆ کرد. ڕێکەوتنەکە لە مانگی پێنجی ساڵی 2014 چووە بواری جێبەجێکردنەوە و یەکەم جار نەوتی هەرم لە ڕێگەی تورکیاوە گەیشتە بەندەرەکانی جیهان. دواتریش حکومەتی عێراق بەشە بودجەی هەرێمی کوردستانی بڕی. هەمان ساڵ حکومەتی عێراق لەسەر نەوتی هەرم لە دادگای ناوبژیوانی پاریس سکاڵای لەسەر حکومەتی تورکیا تۆمار کرد و داوای 36 ملیارد دۆلار قەرەبووی دەکرد. لە دوای جێبەجێکردنی ڕێکەوتنەکەش تورکیا قازانجێکی زۆر لە نەوتی هەرێمی کوردستان دەکات. بەپێی راپۆرتی کۆمپانیای دیلۆت بۆ ساڵی 2019 زیاتر لە 1 ملیارد دۆلاری داهاتی نەوتی هەرێم بە ناوی قەرز و کرێی تێپەڕبوون بۆ تورکیا و کۆمپانیاکانی ڕۆیشتووە. لە مانگی پێشووتریش داهاتی نەوتی هەرێم 312 ملیۆن دۆلار بووە. لەو بڕش 86 ملیۆن دۆلاری بۆ وەزارەتی دارایی هەرێم گەڕاوەتەوە، 80 ملیۆن دۆلاریشی بۆ حکومەتی تورکیا و کۆمپانیاکانی ڕۆیشتووە. لە ئێستاشدا کە حکومەتی هەرێم لە دابینکردنی موچە شکستیە ناو سەرقاڵی گفتوگۆیە لەگەڵ عێراق، ڕێکەوتنی 50 ساڵەی تورکیا ڕێگرە لە گەیشتن بە ڕێککەوتن لە نێوان هەولێر و بەغداد. بە پێی زانیاریەکان حکومەتی عێراق داوا دەکات نەوتی هەرێم ڕادەستی کۆمپانیای سۆمۆ بکرێت. بەرپرسانی هەرێمیش دەڵێن لە بری نەوت داهاتەکەی تەسلیم دەکەن. بەوتەی ئەحمەدی حاجی ڕەشید ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق، تورکیا ڕێسەکەی حکومەتی هەرێم و عێراقی کردووەتەوە بەخوری. ئەحمەدی حاجی ڕەشید دەژڵێت نەوتی هەرێم لەلایەن تورکیاوە ڕەهن کراوە و دۆسیەی نەوت لە دەستی هەرێمی کوردستان نەماوە و تورکیا خاوەنیەتی. لای خۆشیەوە هۆشیار عەبدوڵڵا ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عێراق ئاماژەی بەوە کرد ڕێکەوتنی 50 ساڵەی نێوان بنەماڵەی بارزانی و بنەماڵەی ئەردۆغان لەسەر نەوتی هەرێم بۆتە ڕێگری سەرەکی لە ڕێکەوتنی نێوان هەرێم و بەغدا. حکومەتەکەی مەسرور بارزانی دەیەوێ داهاتی ئەو بڕەنەوتە بداتە بەغدا کە داوای دەکا نەک نەوتەکە، چونکە لە بنەمادا نەوتی هەرێم بەو ڕێکەوتنە زیاتر لەژێر دەستی تورکیادایە. ئەو پەرلەمانتارە ئەوەش دەخاتە ڕوو بەبێ چارەسەر بۆ دۆسیەی نەوت و ڕێکەوتنێکی کۆنکریتی لەگەڵ بەغدا، هەر قسەیەک لە چاکسازی درۆیەکی گەورە و خۆخەڵەتاندن و خەڵک خەڵەتاندنە. ڕێکەوتنی 50 ساڵەی هەرێم و حکومەتی تورکیا تاوەکو ئێستا ناوەڕۆکەکەی بۆ پەرلەمانی کوردستان و ڕایگشتی ئاشکرا نەکراوە. دوای فرۆشتنی نەوتی هەرێم بەسەربەخۆیی لە ڕێگەی تورکیاوە، نەهامەتی ڕووی لە هەرێمی کوردستان کردووە و موچەخۆران و هاوڵاتیان بوونەتە قوربانی و کەمینەیەکی سیاسیش بوونەتە ملیاردێر.